بەهۆی سەرماوەخراپی ڕێگا و بانەوە لە هەندێک شوێنی ناوچە شاخاویەکاندا ئەنجامدانی تاقیکردنەوەی کۆتایی وەرزی یەکەم دوو کاژمێر دواکەوت بە پێڕێنمایەکانی وەزارەتی پەروەردەش فێرخواز لە کاتی ئەنجامدانی تاقیکردنەوەکان بە هەر هۆکارێک بێت ناسار دەبێت لە خولی دووەمدا تاقیکردنەوە بکاتەوە مامۆستایان زۆر بەڕێک و پێچی وەکو چاودێر لە هۆڵ و لە پۆلەکان ئیلتیزامیان کردووە لە هەمان کاتیشدا نەوت بۆ سەرجەم خوێندنگا و قوتابخانەکان لە هەرێمی کوردستان دابین کراوە و بە پێی ئەو چاودێریەی کە ئێمە کردوومانەوە ڕاپۆرتمان پێگەیشتووە تا ڕادەیەکی زۆر دەکرێ بڵێن ١٩٩ تاقیکردنەوەکان بە سەرکەوتوویی ئەنجام دەدرێت و ئەنجام دراوە تاقیکردنەوەی کۆتایی وەرزی یەکەم ٦٠ نمرەی لەسەرە ٤٠ نمرەکەی تریش ٢٠ نمرەی بە تاقیکردنەوەی نووسینەچی و ٢٠ نمرەکەی تریشی لەلایەن مامۆستاوە بە شێوازی هەڵسەنگاندندا دەنرێت بەراورد بە ساڵی ڕابردوو گۆڕانکاری لە شێوازی پرسیارەکاندا کراوە بە زۆرێک نیوەی کراوە بە هەڵبژاردن و نیوەکەی تریش بە نووسین دەبێت خوێندکارانیش دەڵێن ئەگەر تاقیکردنەوەکان وە خۆی بمابایەوە هەموو پرسیارەکان هەڵبژاردن بوایە ئەوان دەیانتوانی نمرەی بەرزتر بەدەست بێنن هەڵبژاردن باشترەوە کولەوەی پرسیار وەڵام بێت چونکە نمرەکانی پار ئەگە هەڵبژاردن بوو قوتابی نمرەی بەرزتر بوو بۆیە داواکاریمانەوە ئەگە هەڵبژاردن سیستەمەکە هەڵبژاردن بێ بۆیە هەروە باشترە مەنهەجەکە وەکو پاری لێبێتەوە نمرەی قوتابیان بەرزتر بوو وەکو لە ئەوەی ئێستا بێت بە هەڵبژاردن قوتابی نمرەی بەرزترە تاقیکردنەوەکان هاوکات بوو لەگەڵ ئەو شەپۆلی بەفر و سەرمایەی ڕووی لاریێم کردووە مامۆستایانیش دەڵێن سەرجەم ئامادەکاریەکیان لە سوتەمەنی سۆپا کردووە و هیچ گرفتێکیان بۆ دروست نەبووە سەبارەت بە تاقیکردنەوەی یا ئەزموونەکانی کۆتایی وەرزی یەکەم ئێمە هەفتەیەک بەر لە تاقیکردنەوەکان هەموو ئامادەکاری خۆمان کردووە لە ڕووی پرسیارەکان و دابینکردنی هۆڵەکانی تاقیکردنەوە و دابینکردنی سۆپا و گەرمای بۆ قوتابیەکان و ئینشاءاڵا هیچ کەم کوڕێکمان نییە لە تاقیکردنەوەکانی کۆتایی وەرزی یەکەمدا بەوتەی وەزیری پەروەردەی حکوومەتی هەرێمی کوردستان نزیکەی ملیۆنێک و ٥٠٠٠٠ خوێندکار بەشداری دەکەن شیراز عەبدوڵڵا ئێن ئار تی هەولێر